سڵاتان لێبێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی یانزەیەم Test 11 پرسیاری یەکەم Who succeeded Theresa May as a Prime Minister on the 24th July 2019 چێ تریزە مەی سەرخست بۆ ئەوەی بێتە سەرۆکوەزیران لە 24 حوتی 2019 ڕیشی سوناک گۆردن براون دەیڤید کامێرۆن بۆریس جۆنسن پرسیارێکە وەڵامەکە هەڵبژێرە وەڵامی من بۆریس جۆنسنە بەڵێ بۆریس جۆنسن لە 2009 بۆ کاریەوەی کە تریزە مەی بێتە سەرۆکوەزیران 2019 پرسیاری دووەم What name is given to the period of rapid development of industry in Britain in the 18th and 19th century? ئەڵێت چ ناوێک درا بە ئەو کاتەی بۆ ئەو کاتەی کە یاخۆ بە ئەو سەدەی کە پیشەسازی زۆر بە خێرایی بەرەو پێش و لە بەریتانیا لە سەدەی 18م و 19م چ ناوێکی پێدرا ناوەکان چی بوون؟ The Enlightenment ڕۆشنگەری The Industrial Revolution شۆڕشی پیشەسازی The Victorian Period سەردەمی ڤیکتۆریان The Interior War Period سەردەمی شەڕی ناوخۆ کامەیانە وەڵامێک هەڵبژێرە وەڵامی من وەڵامی دووەمە The Industrial Revolution واتە شۆڕشی پیشەسازی The Industrial Revolution was the rapid development of industry واتە شۆڕشی پیشەسازی پێشکەوتنێکی زۆر بە خێرا بوو لە پیشەسازی بەریتانیا لە سەدەی 18م و 19م پرسیاری سێم During the slave trade slaves were taken from West Africa to America and then Caribbean to work on tobacco and sugar plantation لە سەردەمی بازرگانی کۆیلایەتیە کۆیلەکان لە ڕۆژئاوای ئەفریقاوە بەرەو ئەمریکا و بەرەو کارۆبیان بردراون بۆی ئیش بکەن لەسەر ئیش توتن و ڕۆکانی شەکر sugar plantations true or false ئەم داستەواژە ڕاستە یاخۆ غەڵەتە وەڵامی دانیشان هەڵبژێرە من وەڵامی ئەوە هەڵبژێرم بێگومان ڕاستە لە سەردەمی بازرگانی بە کۆیلەکان لە ڕۆژاوای ئەفریقاوە براون بۆ ئەمریکا و بۆ کارۆبیان بۆی ئیشی توتنیان پێکەن لەگەڵ ئیشی دارەکانی شەکر یاخود ڕۆکی شەکر Who was responsible for the construction of the Great Western Railway ئەڵە چێ بەرپرسیار بوو لە بنیادنانی هێڵی ئاسنین ڕۆیاڵوەی واتە Great Western Railway ئەمە هێڵێکی شەمانەفەرە کە دروست کرابوو بۆ ئەوەی لە نێوان شارەکانە بۆ شوێنی دوور شارە دوورەکان ئاڵوگۆڕ پێ بکرێت وە کۆنترین هێڵی شەمانەفەرە لە بەریتانیا چێ بوو بەرپرسیارەکە هێڵگرتە بوو ئەم یەکێ لەمانە ئیسامبارد کینگدۆم برۆنڵ سێر نۆرمن فۆستە سێر کریستۆفە ڕێن ڕۆبەرت ئادەم وەڵامیشان هەڵبژێرە وەڵامی من ئەمەیە بەڵێ Kingdom Brunel was responsible for constructing the Great Western Railway which was the first major railway built in Britain واتە ئەم پیاوە بەپرسیار بوو لە بنیانان و دروستکردنی Great Western Railway کە یەکێ بوو لە گەورەترین هێڵە ئاسینەکان کە دروستکرا لە بەریتانیا پرسیاری پێنجەم In which of the following area has the Senate the power to make law? Has the Senate the power to make law? Choose for answer. ئەڵە کامێک لەم ناوچانەی خوارەوە لەم بەشانەی خوارەوە پەرلەمانی وێلز ئەتوانێت یاخود سەنەت دەتوانێت دەسەڵاتی هەیە کە یاسا دانە یاخود یاسا دروستکە چوار وەڵام هەڵبژێرە Education and Training پەروەردە و هەڕاهێنان Military Defense هێزی بەرگری سەربازی Economic Development بەرەپێشوونی دارایی Housing خانوبەرە Immigration کۆچبەری Health and Social Services تەندروستی و بەشی خزمەتگوزاری گشتی چوار وەڵام هەڵبژێرە وەڵامی من یەکەم دانە هەڵبژێرم Education and Training Economic Development هەڵبژێرم Housing هەڵبژێرم لەگەڵ Health and Social Services
بەڵێ the Senate has the power to make a laws in 21 areas ئەڵێ پەرلەمانی وێلز دەتوانێت یا توانای هەیە دەسەڵاتی هەیە لە 21 بەشە یاسا دەرکات ئەو بەشانش ئەمانش پێکاتون لەم بەشانە بەڵام بەشێنە هەموو بەشەکان دیاری نەکراون بەڵام بۆنم لە پەروەردەیە لە ڕاهێنانە لە تەندروستیە خزمەتگوزاری گشتی بەرە پێشوونی دارایی و خانوبەرە. پرسیاری شەشەم How many members comprise the UN Security Council? چەند ئەندام شارەوانی ئاسایشی شارەوانی وڵاتی نەتەوە یەکگرتوەکان پێکدێنێت واتە ئاسایشی شارەوانی نەتەوە یەکگرتوەکان لە چەند ئەندام پێکاتوە 5 10 15 25 وەڵامێک هەڵبژێرە. من ئەمە هەڵبژێرم 15 بەڵێ there are 15 members on the UN Security Council. There are 15 members on the UN Security Council بەڵێ 15 ئەندام هەیە لە ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتوەکان which recommends action when there are international crises and threats to peace و بڕیارەدەن و کردار پێشنیارەکەن کاتێک کە مەترسیە بێت لەسەر ئاشتی مەترسی و قەیرانە بێت لەسەر ئاشتی نێودەوڵەتی. پرسیاری حوتەم which two of the following forts form part of the Hadrian's Wall ئەڵێ کامێک لەم دوانەی خوارەوە بەشێکن یاخود دیواری ئادریان پێکدێنن بەشێکن لە کۆشک و دیواری ئادریان پێکدێنن. فۆرت یعنی کۆشک فۆرت ئەگەیان خود قەڵا بەس بە تایبەتی مانای کۆشک دێ لەبەری کۆشک دەیانمێت لە قەڵا گەورەترە. کامێک لەم دوانەی خوارەوە دانێکیان هەڵبژێرە. وەڵامی من یەکەم لەگەڵ سێمە پێشترممان بواتەوە باسمان کردەوەزام ئەڵە parts of the Hadrian's Wall بەشێک لە دیواری ئادریان پێکاتوە لە قەڵای یاخود کۆشەکانی هاوستێتس and ڤیدۆیە. پرسیاری هەشتەیەم member of the Welsh government can speak in either English or Welsh but all of the Senate's publication have to be in English. واتە ئەندامەکانی حکومەتی وێلش یاخود سەنێت کە بەتایبەتی باز لە پەرلەمانەکە ئەتوانن بە ئینگلیزی قسە بکەن یاخود بە وێڵشی بە زمانی خۆیان بەڵام هەموو بەڵام هەموو بڵاوکراوەکانیان دەبێت بە زمانی ئینگلیزی بێت. ئایا ئەم دەستەواژە ڕاستە یاخود غەڵەتە؟ من دووەمدانە هەڵبژێرم بێخومان غەڵەتە. Member of the Welsh government can speak in either English or Welsh and all publication of the Senate's publication are in both language. واتە ئەندامەکانی حکومەتی وێلز یاخود ئەندامەکانی پەرلەمان ئەتوان بە زمانی ئینگلیزی یاخود بە زمانی وەڵشی قسە بکەن و هەموو بڵاوکراوەکانی سەنەت ئەتوانن بە هەردوو زمانەکە بڵایکەنەوە. Why did Elizabeth I keep her cousin Mary prisoner for 20 years? ئەڵێ ئەلیزابەزی یەکەم بۆ چی پورزاکەی بۆ 20 ساڵ زیندانی کرد. ئەلیزابەسی یەکەم بۆ پورزاکەی ماری کە ناوی ماری بوو زیندانی کرد بۆ 20 ساڵ. She did not agree with her political view. لەبەرەوەی لەگەڵیا هاوڕانە بوو لەسەر بیرۆبۆچوونی سیاسی. She suspected Mary of wanting to take over the English throne. گومانی هەبوو لە ماری کە ئەیەوێت تەختەی پاشایەتی ئینگلیزەکان بەدەستبێنێت یاخود بییەوێت. She had killed her son لەبەرەوەی کوڕەی کوشتە بوو. She was a spy of the Spanish Armada لەبەرەوەی ئەو هین بوو جاسوس بوو جاسوسی ئیسپانی بوو ئیسپانی ئەرماندا بوو. وەڵامێک هەڵبژێرە. من دووەمدانە هەڵبژێرم بەڵێ Elizabeth suspected Mary of wanting to take over the English throne. Elizabeth گومانی هەبوو کە ماری ئەیەوێت تەختایەتی پاشای ئینگلیز وەرگرێت and keep her in prisoner for 20 years و 20 ساڵ زیندانی کرد.
What was the name of the first clone mammal? ئەڵێ یەکەم ئاژەڵی گواندار یاخۆ شیردەر چی بوو کە کلۆن کرا؟ کلۆن واتە کۆپیکردنی شتێک وەکو خۆی. لەم وڵاتە ئیشی لە ڕزانەکان کۆڵۆنیان دەست پێکردو بۆ ماوەیەکی زۆر زۆرە کە ئەتوانن مرۆڤ بێ ئاژەڵ بێ هەر شتێک بێ کۆپی بکەنەوە یاخود لەبەری بگرنەوە وەکە لەبەریان گرتەوە بێگومان دیئێنەی خواردن و تەبیعەت و بیرکردنەوە بۆ چوونیان هەموو وەک یەکە بەڵام وەکو لە یەکیشە چەند زۆر زۆر ئەلێکترۆن نزیکن فەرقوژیان زۆر زۆر کەمە بە تایبەتی من لە حاڵەتی سەرکردەکانە یاخۆ پاشەکان ئاکری ئەم ئیشی کلۆنە بەڵام پێشتر نەبووە ئێستا داهاتوە ئەتوانە بکرێت لە ڕوانگەی زانستیەوە. واتە ناوەکەی چی بۆ نای نای ئەوە چی وە کە یەکەم کلۆن کردویانە؟ مۆلی، دۆلی، کۆلین، ئەلیس. وەڵامێک هەڵبژێرە. من دۆلی هەڵبژێرم. لە ساڵی 1996 in 1996 two British scientists Sir Ian Walmot and Keith Campbell led a team which was the first to succeed in cloning a mammal, Dolly the sheep. لە ساڵی 1996 دوو زانای بەریتانی بە ناوی سێر ئیان وڵمۆت لەگەڵ کیث کامبێل بەڕێوەبەرایەتی تیمێکیان کرد کە بووە هۆی سەرکەوتنی یەکەم کلۆنکردنی یاخود لە بەرگرتنەوەی ئاژەڵێکی شیردەر بە ناوی دۆڵیەوە کە مەڕێک بوو ناوێنە نابوو دۆڵی بۆیە یەکەم مەڕ بوو مەڕێکیان کلۆن کرد کە لەسەر شێوازی هەموو شتێکی خۆی بوو تەبیعەت و تا دیێنەی مەڕەکەش هەروەک خۆی بوو بەڵام دوو مەڕبوون لە یەکەچن. Who is responsible پرسیاری یانزەیەم Who is responsible for the creation of the European Convention on Human Rights and Fundamental Freedom? واتە چێ بەرپرسیار لەسەر دروستبوونی ڕێکەوتنامە یاخود پەیمانی ئەوروپیەکان لەسەر مافەکانی مرۆڤ و ئازادە بنەڕەتیەکان؟ European Convention و ڕێکەوتنامەی ئەوروپیەکان یاخود پەیمانی ئەوروپیەکان لەسەر بنەماکانی مافی مرۆڤ Human Right و لەسەر ئازادە بنەڕەتیەکان Fundamental واتە بنەڕەتیەکان. The UN Security Council, the Council of Europe, the United Nations, the Commonwealth. کامیان بە پرسیارە؟ یەکەمیان the UN Security Council واتە شارەوانی ئاسایشی نەتەوەیەکگرتوەکان the Council of Europe شارەوانی ئەوروپا the United Nation یەکێتی ئەوروپا ئەبوورە نەتەوەیەکگرتوەکان the Commonwealth. کامیان بەرپرسیارە بۆ دروستکردنی پەیمانی ئەوروپیەکان لەسەر بنەماکانی مافی مرۆڤ و لەسەر بنچینە ئازادیە بنچینەکان یاخود بنەڕەتیەکان؟ وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من دووەم دانەیە The Council of Europe. The Council of Europe has no power to make laws but draw a convention and charter, the most well-known of which is a European Convention on Human Rights and Fundamental Freedom. واتە شارەوانی ئەوروپا هیچ دەسەڵاتێکی نییە بۆ یاسا دروستکە بەڵام ئەتوانێت پەیمان و یاسادار بچێشێت بیخاتە بەردەمی دەسەڵاتەکان و یەکێ لەو یاسا بەناوبانگانەی کە کێشاویانە ئەوەیە کە بە ناوی European Convention پەیمانەکانی ئەوروپا لەسەر بنەماکانی مافی مرۆڤ و ئازادیە بنەڕەتیەکان. ئەم یاسایە کە زۆرینەی خەڵک لە ئەوروپا لەسەر ئەم بنەما یاسایە ئەم یاسایە جواب وەرەگرێ European Convention on Human Rights. پرسیاری دوانزەیەم Who became a Prime Minister of the UK in May 1940? چێ بوو بە سەرۆکوەزیرانی بەریتانیا یاخود شانشینی یەکگرتوو لە ساڵی 1940؟ Margaret Thatcher, Winston Churchill, Kilman Attle, Harold Macmillan. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من Winston Churchill. Churchill was the son of the politician and before becoming a Conservative MP in 1900s was a soldier and a journalist. In May 1940 he became a Prime Minister. Churchill هینە بوو کوڕی کەسێکی سیاسەتمەدار بوو و پێشەوەی ببێ بە
ئەندام پەرلەمانی حیزبی کۆنسێڤەتیڤ لە ساڵی 1990 سەربازێک بوو لەگەڵ ڕۆژنامەنووسێک بوو لە مانگی 1940 بوو بە سەرۆکوەزیرانی بەریتانیا. پرسیاری سیانزەیە Members of the House of Lords may stand for election to the House of Commons and are eligible for all public offices. ئەڵێ ئەندامانی House of Lords ئەتوانن خۆیان هەڵبژێرن بۆ House of Commons و هەروەها ئەتوانن و مافیان هەیە خۆیان هەڵبژێرن بۆ ئۆفیسی گشتی واتە پێگەی گشتی. ئۆفیسی گشتی بۆ نەتوان خۆیان هەڵبژێرن بۆ ئەندام پەرلەمان بۆ پۆلیس ئۆفیسەر ببنە پۆلیس یاخود ببنە سەرکردەی ڕێکخراوێکی حکومی یاخود ببنە ئیتر پارێزگای شارێک. ئایا ئەمە ڕاستە یاخود غەڵەتە؟ واتە ئەندامانی House of Lords ئەتوانن خۆیان هەڵبژێرن بۆی ببنە ئیش بۆی بتوانن بۆ بچنە ناو House of Commons کە بنە ئەندام پەرلەمان و هەروەها مافیانەیە بۆ public office خۆیان هەڵبژێرن. ئایا ڕاستە یاخود غەڵەتە؟ بێگومان من دووەمدانە هەڵبژێرم. ئەڵێ Member of the House of Lords ئەندامانی House of Lords may not stand for election to the House of Commons ناتوان خۆیان هەڵبژێرن بۆ House of Commons بەڵام ئەتوانن لە public office لە شوێنێکی گشتیە ئیشکەن بۆ منە وەکو پۆلیس بێ وەکو پێگەیشی شارەوانی بێت ئیتر ببنە پۆلیس ئۆفیسەر ئیتر هەر شتێکی تر ببنە دادوەر ئەتوانن بەڵام ناتوانن لەبەر هەردووچیان بەشێکی پەرلەمانە ئەم بەشێکی بەرزترە ئەم بەشێکی نزمترە ناتوانێت لێرەوە بێ بۆ ئێرە. What can you find at the Eden project? ئەتوانیت چی بدین یاخود چی بدۆزیتەوە لە پرۆژەی Eden? What can you find at the Eden project? چی بەدیەکرێ یاخود چیە دۆزیتەوە لە پرۆژەی Eden? A giant greenhouse house plan from all over the world. خانوویەکی گەورەی سەوز house plan from all over the world و خانوویەکی دار و درەخت کە لە هەموو جیانە بۆی هات بێت دار و درەختی بۆ هات بێت. Animals from all over the world ئاژەڵی لە سەرتاسەری جیانە. Prehistoric monument monumenti پێشمێژوو an open market with a local food مارکێتێکی کراوەیە کە خواردنی ناوچەی بۆ دێت. وەڵامێک هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە. The Eden project is located in Cornwall. Eden project لە Cornwall جێگیرە in the southwest of England and its biomes which are likely like a giant greenhouse house plants from all over the world. The Eden project is also a charity which runs an environmental and social project international. Eden project لە باشووری ڕۆژئاوای ئینگلتەرایە و شوێنێکی زۆر گرنگە و خانوویەکی گەورەی سەوزی لێیە. ئەم خانووە پڕ لە دار و درەختی جیاواز و وەکو کۆگەیەکی زۆر گەورەیە دار و درەختی لە هەموو جیهانەوە بۆ دێ و ئەم پرۆژەیە هەروەها پرۆژەیەکی خێرخوازیە ئیشەکات بۆ بەرەو پێشوونی سروشت و هەروەها پرۆژەی گشتی و ناوخۆیی و هەروەها پرۆژەی نێودەوڵەتی دەربارەی سەوزایی دەربارەی سروشت. What two names are given to the people who give tours at the Tower of London? ئەڵێ ناوی چ دوو ناوێک دراوە بە ئەو کەسانەی یاخود بۆ کەسانەی کە ڕێنیشاندەری خەڵکن ڕێنیشاندەری گەشتیارانن لە Tower of London تاوەر گەورەکەی تاوەرەکەی لندن. Beefeaters, Suffragettes, Chartists, Yeoman Wardens. دوودان هەڵبژێرە کەم چیان پێڵن بۆ کەسانی کە ڕێنیشاندەری خەڵکن ڕێنیشاندەری گەشتیارانن لە Tower of London. Tower of London یانی ساعتە گەورەکە یاخود و پێکهاتووە لە ساعتە گەورەکە خان ئەو بینا بەرزی کە لە نزیک وێستمینستەرە زۆر بەنابانگە مێژووکەی گەڕێتەوە بۆ چەندەها ساڵ چەندەها سەد ساڵ نزیکە 300 ساڵە گەڕێتەوە.
دوو وەڵام هەڵبژێرە من یەکەم و چوارەم هەڵبژێرم. Tours to the Tower of London are given by the yeoman wards, also known as a beefeaters, who tell visitors about the building's history. بۆ سەردانیکردن بۆ لندن بۆ Tower of London لەلایەن کەسێکەوە کرێ بە ناوی کە کەسەکە ناوی لێنراوە yeoman wardن و هەروەها ناسراوە بە beefeaters who tell visitors about the building's history کە بە گەشتیارەکانەڵە دەربارەی مێژووی ئەو بینا گەورەکە ئەو بیناتان بینەوە کە چەندها قوچکەڵەی گەورەی لەسەرەوە دروستکراوە و دیکۆرێکی زۆر تایبەت و نایبی هەیە. ئەگەر لە گوگڵ بنووسن Tower of London ئەوە ئەیبینن واتە ئەو کەسانی کە ڕێنشاندەری خەڵکن یاخود پێیان بڵێن yeoman warders یاخود پێیان بڵێن beefeaters. پرسیاری 16 Which of the following is a traditional Scottish food? کامێ لەمانەی خوارەوە خواردنی نەریتی سکۆتیەکانە. roast beef بیف گۆشتی برژاو گۆشتی مانگای برژاو هاگیز وەک سەر و پێ وایە بەڕاستی Ulster fry ئەو نانی بەیانیە custard pie پەیوەندی بە ئەوە نییە بەڕاستی پێم وایە بەڵام وەڵامی هەڵبژێرە. وەڵامی من هاگیسە بەڵام haggis a sheep's stomach stuffed with a offal stewed onion and بتر وەکو سەر و پێ لای خۆما وایە ورگەکەی پڕپڕێکەن لە شت و خوانێکی سکۆتیە. How often do the Lawrence Oliver Award take place? چەند زوو خەڵاتی Lawrence Oliver جێبەجێ کرێ بەڕێوە ئاچێ. Every 6 months 6 مانگ جارێک ساڵانە annually every 4 years 4 ساڵ جارێک every 2 years 2 ساڵ جارێک. وەڵامێک هەڵبژێرە من ساڵانە هەڵبژێرم. The Lawrence Oliver Award take place annually at different venue in London. خەڵاتی Lawrence Oliver ساڵانە بەڕێوە ئاچێ لە جێگەی جیاواز لە لەندەن. When is Valentine's Day ڕۆژی ڤالنتاین کێیە ڕۆژێک کەەوە پێڵن ڕۆژی خۆشەویستی سیدا چواردەی دوو سی یانزە 12 وەڵامێک هەڵبژێرە منەوە هەڵبژێرم چواردەی دوو بێگومان Valentine Day is celebrated on the 14th of February واتە ڕۆژی ڤالنتاین لە چواردەی دووە یادەکرێتەوە. When is St. Patrick's Day patron of Northern Ireland کێ ڕۆژی سین پاتریک ڕزگارکەری ئایلەندە باکوور ڕۆژی سین پاتریک کێیە؟ ئەگەر لە نەخشەکەت ئەگەر ئایفۆنت پێیە لە کالندەرەکەتە لە ڕۆژمێرەکەتە سیرکی ئەیبینی تایەتی ئەو شتانە. ئیتر 24 سی یانزە 1 ڕۆژێک هەڵبژێرە وەڵامێک هەڵبژێرە من وەڵامی چواردەیەم هەڵبژێرم. St. Patrick's Day, patron of the Northern Ireland, is on the 17th of March. لەبیرە نەچێ کاتێن سێ St. Patrick و St. David St. Andrew هەموو جارێ لەبەری لە هەموو شوێنەکان ئەویان هەیە ئەو کەسانیان هەیە هەم لە ئینگلند هەم لە وێلز هەم لە Northern Ireland سکۆلەندا بەزەبێ بە وڵاتەکان لێیان جیاکەیتەوە ناوەکانیشیان هێنێکیان جیاترە باشە. St. Patrick Day patron of کاڵە patron ینی ڕزگارکەری ئایلەندای باکوورە. What does the term PDSA stand for? واتەڵێ دەستەواژەی PDSA کورتکراوەی PDSA یاخود دەستەواژەی PDSA واتای چییە؟ دانێ لەمانە هەڵبژێرە. People's Defence for Sick Animal بەرگری گەل بۆ ئاژەڵە نەخۆشەکان. People's Dispensary for Sick Animal دەرمانخانەی خەڵک بۆ ئاژەڵە نەخۆشەکان واتە خەڵک بتوانێت دەرمانخانەکان ئاسای بەکاری بێن بۆ ئاژەڵە نەخۆشەکان. Pilot Program for Sustainable Agriculture واتە بەرنامێکی تاقیکاری بۆ بەردەوامبوونی کشتوکاڵ بەرنامێکی تاقیکاری بۆ بەردەوامبوونی کشتوکاڵ و بەرەپێچوونی کشتوکاڵ. Program Directive for Sustainable Agriculture ڕێنمایی بەرنامەداڕێژ بۆ بەردەوامی کشتوکاڵ ڕێنمایی بەرنامەداڕێژ بۆ
بەردەوامی کشتتوکەڵ دانی لەوان هەڵبژێرە پرسیاری بیستم من ئەمە هەڵبژێرم PDSA کورتکراوەی People's Dispensary for Sick Animal. Which of the following two islands are crown dependency? هەڵا کامێک لەم دوورگەی خوارەوە ئازادن لەوەی کە سەریان سەر بە پاشەگەرەتی بن واتە سەر بە هین بن کڵاوی پاشەگەرەتی یاخود تاج واتە سەر بە هیچ تاجێکی پاشەگەری نین سیلۆن the Isle of Man the Channel Island Ireland دوو وەڵام هەڵبژێرە وەڵامی من دووەم لەگەڵ سێم هەڵبژێرم There are several islands which are closely linked with the UK but are not part of it. ئەڵێ چەند ئایلندێکن چەند دوورگەیەکن کە زۆر نزیکن و لکاون بە شانشینی یەکگرتووە بە بەریتانیا و بەڵام بەشێک نین لە شانشینی یەکگرتوو The Channel Islands and the Isle of Man. بەڕاستی ئەمە هەر سەر بە بەریتانیا ئەمانە من چوون بۆمانە بە فڕین و هەر بە سیارەش چوون بۆ ئێرە بە پاپۆر کێشە نابێتوانی بێ هیچ شتێک بەس ئینجازی ساقت پێ بێتوانی بچی نزیکشن لێرە بەڵامەوەیە لە ژێر تاجی شاگەرەتی وڵاتیانین These have their own government and are called crown dependency و ئەمان حکومەتی خۆیانەیە کە پێوترێت crown dependency واتە سەربەستن لە تاج خۆیان سەربەستن لە تاجی پاشەگەرەتی پرسیاری 22 When did English settler begin to colonize the east coast of America? واتە کەی ئینگلیزە دامەزرێنەرەکان دەستیان کرد بە داگیرکردنی کەنارەکانی ڕۆژهەڵاتی ئەمریکا لێرە وشەی سەتڵەر بەمانەش ئەوە دێکا بۆ نمونە عەرەبەکان هاتوون لە شارەکانی سلێمانی و کەرکووک نیشتەجێ بوون وردەودە خۆیان دامەزرێن وردەودە داواکەن کە ئەو ناوچەی خۆیان بێ بۆ من ئەوانەی کە لە کەرکووک هاتوون بۆ کەرکووک کاتی خۆی لەوێ نەبوون ئەوە بە ئینگلیزی پێیانڵێن سەتڵە تۆ لە شوێنێکی ترەوە هێنە کەس بێنی لێ داینەی وردەودە بیکەی بە خاکی خۆت و دوایی پێڵە بە دەستەواژەی ئینگلیزی پێڵەن کۆڵۆنایز واتە تۆ شوێنە داژکەی لە ڕوانگەی سیاسیەوە بۆ یاڵە When did English settlers begin to colonize the east coast of America کەی ئینگلیزەکانی کە هێندرا بوون لێدانرا بوون دەستیان کرد بە داگیرکردنی کەنارەکانی ڕۆژهەڵاتی ئەمریکا ئیتر وردەودە خاچیان داگیر کردووە During James' first time لە کاتی پاشا جەیمس یەکەم بووە During Henry seventh time لە کاتی پاشای هێنەری حوتەم بووە During Henry eighth time لە کاتی پاشای هێنەری هەشتەم بووە During Elizabeth the first time لە کاتی شاژنی ئەلیزابەت یەکەم بووە وەڵامی هەڵبژێرە وەڵامی چوارەم هەڵبژێرم بەڵێ In Elizabeth's first time English settler first begin to colonize the eastern coast of America ئینگلیزە هاتووەکان کە لە ئەمریکا بوون دەستیان کرد بە داگیرکردنی کەنارەکانی ڕۆژهەڵاتی ئەمریکا و لە ڕوانگەی سیاسیەوە کە پێڵن کۆڵۆنایزد لە ڕوانگەی سیاسی و لە ڕوانگەی بازرگانیەوە بە تەواوەتی داگیرەکرد پێڵن کۆڵۆنایز بۆ ئیمپراتۆری ئەمریکا بەریتانیا گەورەترین ئیمپراتۆری هەبووە کە کۆڵۆنایزی کردووە کە دانیشتوانەکەی گەشتووەتە 400 ملیۆن کەس When did the Black Death came to England? کەی ڕۆژە ڕەشەکە هاتە ناو ئینگلتەرایەوە ڕۆژە ڕەشەکە ئەوە مرد کە پێڵن لێرە بە کورتی بەینی نووسراوە Black Death واتە مردنە ڕەشەکە بەڵام لە ڕوانگەی دەستەواژی وەرگێڕانەکەی ئەکرێتە ڕۆژە ڕەشەکە When did the Black Death came to England? نەخۆشیێک وەکو تاعون وابوو هاتە ناو خاشی بەریتانیاوە لە چ ساڵێکا بوو 1248 1348 1358 1414 وەڵامێک هەڵبژێرە من دومدانە هەڵبژێرم لە ساڵی in 1348 a disease probably a form of plague came to Britain this was known as a Black Death لە ساڵی 1348 نەخۆشیێک هات
کە وەکو جۆرێک بوو لە تاعون came to Britain هاتە ناو بەریتانیاوە. This was known as the Black Death کە ناسرا بوو بە ڕۆژە ڕەشەکە یاخود نەخۆشە مردنە ڕەشەکە. What is the name of the annual پرسیاری 24 ببورن. What is the name of the annual event that gives a award in a range of musical categories such as Best British Group and a Best British Solo Artist. واتە ناوی ئەو چالێکە ساڵانەیە چییە کە خەڵات لە خەڵات دەدا بە کۆمەڵێک بەشی مۆزیقا یاخو خەڵات بەسەر کۆمەڵێک بەشی مۆزیقایە دابەژەکات وەکو باشترین گروپەکانی بەریتانیا وەکو باشترین هونەرکانی سۆلۆ لە بەریتانیا خەڵاتی ساڵانەیان پێبەخشێ. ئیتر نای ئەو چالاکێ چێ ناخۆ نای ئەو بۆنەیە چییە؟ The British Award, the MTV Awards, the BAFTA Awards, the Mercury Music Prize. وەڵامی کەڵبژێرە. وەڵامی من ئەوەیە the British Awards. The British Award is an annual event. ئەڵێ British Award وەتە یاخود خەڵاتی بریت بۆنێکی ساڵانەیە that gives a award in a range of category کە خەڵات ئەدا بە چەندچینێکی جیاواز such as Best British Group باشترین وەکو باشترین گروپەکانی بەریتانیا یاخود Best British Solo Artist یاخود باشترین هونەرمەندەکانی سۆلۆ لە بەریتانیا. ئەمە پرسیاری کۆتایی بوو هیوادارم سوودتان لێ وەرگرت پێت لە تاقیکردنەوەی 12 تان بینم.